ئێستا ئەمە پێتان بڵێم بۆ بەختەوەری گرنگترین شتیە و بۆ سەرکەوتن گرنگترین شتیە. ئەمە ئەزمونێکی متواازعانی منە لە ماوەی ئەم 20 ساڵ و 25 ساڵە ئەتوانم بڵێم لە 1996ەوە هەر کاتێکە تەلەبەیەشی ناوەندی بووم من بە دوای ئەم بابەتە گەڕاوم و هەموو ئەم تەمەنەی ڕابردوم خەریکی ئەم بابەتە بووم. ئەمە ئەسلی مەوزوعەکەی ژیانی من بووە بەختەوەری و سەرکەوتن. ئازیزان لە هەموو شت گرنگتر بۆ بەختەوەری چییە؟ تەبیعەتی خۆش کەواتە ئەگەر تۆ نەزانی گرنگترین شت بۆ بەختەوەری چییە، دڵنیا بە بەختەوەری ونەکەی. گرنگترین پایی بەختەوەری تەبیعەتی خۆشە. بۆیە هەر بە عەرەبیەکەی نووسیمە، چونکە لە کوردیە دەڵێن فلان کەس تەبیعەتی خۆشە. یعنی چی؟ یعنی لە خراپترین کاتەکانە دنیای لێ نایەتەیەک. یعنی ئەم کەسە جاری واهەیە جنەی پێێن تعلیقی لێن زەردەخە ناکە. یعنی ئەم کەسە تەبیعەتی خۆشە، تەبیعەتی خۆشە، ئەچنە شوێنێک دەشتاییەکە کورە ئەڵێ وەرن دانیشن لەسەر ئەرزەکە دائنیشێت. تەبیعەتی خۆشە بێز لە شتەکان ناکاتەوە. تەبیعەتی خۆشە بە مناڵ بێزار نابێت. تەبیعەتی خۆشە، تەبیعەتی خۆشە جوانیەکانی حەز لێیە. بەڕێزان تەبیعەتی خۆش زۆر زۆر کاریگەری هەیە بۆی مرۆڤ بەختەوەر بێت. من لە ژیانمان ناڕەحەتیم زۆر بینیوە. ئەلەوە چێ ئێستا نەفرێک کە تەمەنی زۆر لە من زیاتر بڵێت تو ناڕەحەتی چی بینیوە؟ بەڕێزان زۆربەی ئەو ناڕەحەتیانی بەسەر مرۆڤێکایە تا 80 ساڵ 90 ساڵ هەمووی بینیوە. ئاوارین بینیوە، کیمیا بارانم بینیوە، باشە هەژاری، قەرزاری، نەخۆشی، ئاوارەی، یعنی تەنانە زشتی زۆر زۆر ناخۆش. بەڵام زۆر کات لە ناخۆشترین کاتەکانە ئەمووت خوایە تەبیعەتم دوایی ناخۆش نەبێ. خۆ ئەوانی کە ئێستا کە پیر بوون و تەبیعەتیان ناخۆشە و کەس زاتی نیە لایەن دەنگی تەلەڤیزۆنەکە با، کەس زاتی نیە لایەن دوو قسەی خۆشکە، کەس زاتی نیە لایەنە پێ بکەنێ، کەس زاتی نیە لایەنە سوحبەتێ بکە، ئەمانە کە ئەوەنە تەبیعەتیان ناخۆشە و هەرکەس لە پاڵیانە ئەبێ یەکسەر دڵی دا ئەگیرێ، ئەمانە زۆر جار ناڕەحەتیەکانی ژیان وای لێکردوون. یعنی زۆر جار ناخۆشیەکان وای لێکردوون کە ئەمانە تەبیعەتیان ناخۆش بێت. بەڵام هیچ موبەڕیرێکی نییە ئازیزان. هیوا هەیە نەخۆشی زۆر بینیوە، ئاوارەی بینیوە، دەربەدەری بینیوە، فەقیری بینیوە. ئێستش تەبیعەتی زۆر خۆشە. یعنی تۆ هەرگیز لەپاڵ کەسێکە ئاسوودە نابیت کە تەبیعەتی ناخۆش بێت. ئایا چاوەڕێ ئەکەی مرۆڤێکی تەبیعەت ناخۆش کە حەزی بە جوانیەکان نییە، حەزی بە پاشیەکان نییە، حەزی بە سوحبەت و پێکەنین و قسەی خۆش نییە، حەزی بە پیاسەیەک نییە، حەزی بە بینینی گوڵێک نییە، بینینی درەختێک؟ باشە، تەبیعەتی ئەوەنە ناخۆشە حەزی بەوە نییە بڕوا یاریەک بکە، حەزی بەوە نییە کە خەڵک ببینێ دڵی خۆش بێ. خەیە تەبیعەتی وایە بە پێکەنینی خەڵک دڵی داگیرێ، ناڕەحەتە بێ. ئەم تەبیعەت ناخۆشیە بەرەبەرە کە پیرە بین تەبیعەتمان ناخۆشە بێ. بەڵام ئەبێ ئەمە خاوکەینەوە، واتە ڕێژ خێرایی تەبیعەت ناخۆشیەکەمان خاوکەینەوە. ئەمە نەکەین زوو بەختەوەری لە دەسین لە ژیانمانە. کەواتە تەبیعەتی ناخۆش زۆر کێشەیە بۆ بەختەوەری. دووهەم، بەسوودبوون. هەوڵ بە سوود بگەێنە. قسەیەکی خەیرە، بەخشینی پارەیە، فێرکردنی شتێکی باشە بە کەسێکی تر، بەشداریکردنە لە دەستگایەک، ڕێکخراوێک، مؤسسەیەک، ئەکادیمیایەک، زانکۆیەک، کارێکی خۆبەخشیە. ئیشەکەی خۆت ئەکەی لە دایرەیەک دوایی ئەڕووی درەختێکی لە حەوشەکە ئەچێنی. یعنی بەسوود بوون بەڕێزان. تۆ هەر لە دایرەیەکە قیچێکە با بڕووی شوێنێکیش ڕۆژێ لە ڕۆژان گسکیشی لێبیت، لە گەورەی تۆ دانابازێ بەڕێزان. من لە دایرە بووم، لە ئۆفیسی خۆما بوو. یعنی کەسێک توانیوتی ئیشێ بکە، کارمەندی لێ بووە، کارگوزاری لێ بووە، ڕۆشتوون دەبلیوسیەکەم پاکردوتەوە. ئین بوو بەسوود نەبم. من ئەم دەدەقە کاتم هەیە بۆ نەچم سوودێ بگەێنم. جا ئەم سوود گەیاندنە وا ئەکا کە تۆ بەختەوەر بیت. ئەگەر ئەم سوود گەیاندنە ئاودانی درەختێکە، ئەگەر پاکردنەوەی تەوالێتەکە، ئەگەر ئەم سوود گەیاندنە ئامۆژگارییەکە، قسەیەکی خەیرە،
اگر ام سود گیاندنه یارمتی دانی مروف یکا شتیکی بو حالک دی اتوه بختوار بی هول با طبیعتت خوش بی سود بسود بون سود بگینه و نیت باشی عزیزان بختواری پیوندی به معنی و هی نیتت باش بی نیتت خراب بی هیچ که تو بختوار نبید نیت باشی اویه تو بپی نیت باشی یکا شرف دارد من نیت باشیم اویا تو بختوار بیت سرکوتو بی دلخوش بیت کواتا اگر من روزیک ویستم تو راست کموا اگر بزمانیک رخنم گرت دلی توم ایشاند او نیت باشی نیه برزا نیت باشی اویا توم عقیبتش تکش لا گرنگ بیت نک تنها بلی من بنیتی باش قسم کرد یسا زور کز لکو ملگی ایما بنیتی باش قسی نخوشکا بنیتی باش رفتاری خرابکا بنیتی باش اشتی خراب شیرکا بنیتی باش پوستی خرابکا نیت باشی امنیه نیت باشی اویه عقیبتی شتکا مصیری شتکا دواروژی شتکا لخیالتا هبه و گرینترین شد اویه کل ایشکان تا دورترین خال نیتکت پیوندی به دورترین خاله و همه که گرینترین یعنی رزمندی خواه یعنی تو از زنی خواه اگه اگه لدلی توه اتو بختوار بی بز نیت باش که نیت باش کردن ام کومنت انوسی نیتت چیه او مرحبایی اکی نیتت چیه اتو ام ایشبکی نیتت چیه نیتکان باش که زور زور بختوار بیت که واتا هول با طبیعتت خوش به هی واهیا لجیانی ورزشی نکردو اوانی ورزشی نکردو با هم طبیعتی نخوشتره لوانی که ورزشی نکردو بلا هم هیچ که درنگ نیه بسود بون هی واهیا زور با خویجی هرگیز بختور نبی با خود بجی بتن هم برو یرمتی خلق با برو سود یک بگینه و نیت باشی نیتکان چاکا و عزیزان پیوندی سرکوتو هیچ مروف اگنیه لم سرزویا پیوندیکانی خراب بی و بختور بی هر یکی اگلی ایو دنیای خلق ناسم بیر کرو کی بختورو لگل حوجینه کی بینی خراب کی بختوره لگل دایکو باوکی ناگونجه او کی بختورو همو رجش شریتی لگل رفیقه کانی او کی که بختورو لگل موظفکانا لگل مدیرکیا لگل اوانی که سردانی دایرکیا کن ناگونجه ای وشتیواتان بینیوا چه دکان دارگه بختور بیو بینی لگل دراسه دکانکانی خراب بی شتیوا هیا؟ نیا عزیزم کواتا پیوندی سرکوتو خالی که اساسی لبختوریا یکم شد پیوندی لگل خود هیوا هیا پیوندی لگل خوی خرابه بردوام لومی خوی اکا جنیو بخوی ایا جاری واه رقی حلاسه خرابی خوی آله کهاتا پیوندی لگل خوی خرابه پیوندی لگل خود پیوندی لگل خوا پیوندی لگل دورو برکت استا وردکاری تر باسکین لسر اما طالان با استاک بروین باسک لوب کین که ایچی گرینگ با سر کبتن کهاتا برزان ربیرتان بید طبیعت خوش بید سود بگینی نیت باش به لپیوندی کن تا سرکوتو به زور بختواری هی واه فقیره بلان بختواره برو بزن ام چواری تیاین استا اناسن هی واه نخوشه یعنی تندرستی لده زیاو که تندرستی زور زور گرنگه تندرستی لده زیاو بلان لبری طبیعتی خوشه لبری مروفی که بسوده لبری نیتی باشه لبری پیوندی کنی سرکوتو بختواره اکری هجار بی بختور بی، اکری شهادت نبی بختور بی، اکری پرشد نبی بختور بی، بلام پیوندی به چی های پیوندی به مشتانه های. بلام، بوتم سرکوتن یرمتی داره با بختوری بیری لیا کروان. او کسی قرزاره طبیعتی نخوشه به، نتوانه زور سود بگینه، نیت باش یکی جر جر خیری با دروسه بله وچه توشی حسادت ببه توشی کمال شتی درونی ابه کارساتی گوره و پیوندیکانی شیدی اگه چه برو سیر قرزار و فقیرکان که لگل هاوژین و منالکانی خوش کنه نگونجه زور عکس بارز همون زور بیرون لما تبدو تا که تک که فقیر بی تو پارد پینا به طبیعت لگل مال و منالک تیگه چه لکه تک جری واهی ام معلوم ناله که ازانن تو نتوانی بیان گیری ك
که زنن تو نتوانی پاره ام با صرف کی که زن تو نتوانی خدمتی ام کی بس اوان او تو رو خوش به لگالیان قصت خوش به لگالیان تو زه هیوا بخش بی تو زه کمتر تو را ببی تو چی سیره کی فقیر و قرزاره کن زور بیان چونن هرچی رقی نخیان هی به حوصرکان و به منالکان یانو به دورو برهان ارجن کواتا بوی امانه سرکوتو بین بوی توش یه حالتانه نبین که لدست درب چه بختواری من لدست درب چه بوی توش حسودی نبی ده هول با هول با توش ته بدست بینا زور لقرزاریا نمینی تو چکو سبی اما مروفا یعنی اگر گورای تو بوی به حسود کارساتا سبی بیاد نخوش بو خلق هی بو کارساتا ای کواتا تو نبی بیالی لن قناقه اونده بمینی تو خواهی گوره لقرآن زور بیکش بیانا کم برو سرنج با کباسی نیوش را کباسی زکاته که خواهی گوره ایو تو بگیت اوی زکات بی خواهی گوره ایو تو بدست بهینید ام همو نازو نعمتی رشتوه ای تو حق محاسبت کن یعنی تو بودنیش توی لمالاو هیواه هم خلقانی که زور به هجاری اجین بوتی برزن زرر کردن جیعوازا من اچم ایشکم زرر کم قرزار بم اما جیعوازا بلا هم اما جیعوازا من لمالو دانشم سی تلویزیون و توپی پی و فیلم کم بای فقیرم ایمه لکردستان هزاران خیزانی هجار من هیه الان بابا خود دولمانی شرط نیه دولمانه کن خرابن خلق زکات نیه چی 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 بلا هم خواهم شو روش نمیشون تماشای تلویزیون کن اما تاوانه اما تاوانه وقت باجاقی هر امر رو تو دانشتی با دیاد تلویزیون کن کشو فیلمک طوابو اچی اخوی تو بیر لوا اکی تو بیانی نصر با قرز یا بیانی نتوانیشتی بکری با منالکت تاتا تو خراب اجید تو تینگیش توی بوی اون ده دانیش یه خریکی بینینی جیانی خلکی عزیزان ایم مروفانک من هست سرکوتون خویان سرکوتوانه اجین مروفانک من هیا که امانه چونن سرکوتنکانی خلق ابینن بو بینر بیلم جیانا بو بینر بی بو هر سیری اوانه بکین اچ نگرن ای بو خوش من نگرن بو هر سیری اوانه اکین که خوش اخون استوالی هاتوا ملیونه ها نفر تماشای کسانه گرکن ده یوتیوبا که خوش اخون خوش اگرن خوش اجین ولی هم خوی اندانشتون بس بینرن بس با بینر بون هیچ لجیانی تو نگواره ما ببم روی که بینر ببم روی که راستقینه اوانم روی راستقینه نیم اوانم روی هنکن خوی اندوران دوار